لەبەرئەوەی شەهید یەعنی کوژراو فی سەبیل اللە بەنرخترین شت کە هەیبووە کە گیانێکی ئاوا ئاسان و بێباکانە لە پێناوی خوای پەروەردگارە بەخشیوێتی، شایەنی ئەوە بووە کە خوای گەورەش بە پلە و پایەیەکی ڕێزدار و مەزن پاداشتی بات. شەهید جگە لەوەی لە قیامەتا ڕسوور و سەربەرزە، لەناو هەموو کۆمەڵگەی زیندووکراوەکانی مرۆڤایەتییە سەربەرزانە ئەخرێتە پێش و دەس و دەم ڕۆیشتووە لەوێ تکا بۆ خەڵکەکە، لە دنیاشا ئیسلام چەند ئەحکامێکی تایبەتی بۆ داناوە بۆ ئەوەی بە مردوویش هەر جێگای ڕێز بێ لەلام. یەکەم، نەشتنی لاشەکەی. زۆرینەی زانایانی ئیسلام وەکو ئیمامان ئەبو حەنیفە و مالیک و شافعی و ئەحمەد و سفیانی سەوری و زانایانی زاهیری و هیتریش فەرموویانە ئەوی لە جەنگی ئیسلام و کوفرا بکوژرێ شەهیدە و شتنی پێویست نییە، بەڵکو هەر بەو خوێنەی خۆیەوە ئەنێژرێ. وەی ئەو ڕێزە گەورەیەش بەو شێوەیە لەو شەهیدووە بنرێ لەبەر چاوی هەموو خەڵکەکەمە، خۆی ببێ بە نەریتێکی خودی جیهادەکە کە فی سەبیل اللە. جابری کوڕی عەبدوڵڵا خوا لێیان ڕازی بێ فەرمووی، پێغەمبەر صلی اللە علیه وسلم دوو کوژراوەکانی غەزای ئوحودی ئەکردنە کفنێکە و ئینجا ئەیپرسی أيهم أكثر أخذا للقرآن، کامیان زیاتر قورئانی لەبەر بووە؟ ئاماژەیان بۆ هەر کامێکیان بکردایە ئەویانی پێشترە خستە گۆڕیچکەکەیەوە، یانێ خستنە یەک کفنەوە یا دوو کفنەوە یا هەر چۆنێ بێ، ئەوەی کە قورئانی زیاتر لەبەر بووە ئەویانی ڕێز زیاتر لێگرتووەی خستە گۆڕیچکەکەوە لە خوارن. اینجا فەرمووی أنا شهيد على هؤلاء يوم القيامة، یعنی من شایەتیە دەم لە ڕۆژی قیامەتا لەسەر ئەمانە کە شەهید بوون. ئاوا فەرمانی بە یاوەرانیە کرد کە بێشتن هەر بە خوێنی خۆیانەوە دفن بکرێن، نوێژیشی لەسەر نەئەکردن. ئەوەش حەدیثێکە کە ئیمامی بوخاری و ئەبو داود و ترمذی و نەسائی و ابن ماجە گێڕاویانەتەوە. ئەبو بەرزەت الئەسلەمی خوا لێ ڕازی بێ ئەفەرمێ پێغەمبەر صلی الله علیه وسلم دوای غەزایەک دوایەکی خوای گەورە سەرکەوتن و دەستکەوتنی پێبەخشی لە یاوەرانی پرسی هل تفقدون من أحد، ئەرێ کەسان لێ بزرگ نەبووە لەناوتانە دیار نەمابێ؟ وتیان بەڵێ وەڵا قوربان فڵان و فڵان و فڵان و ئەوانە. پاشان پرسیەوە هل تفقدون من أحد، وتیان بەڵێ ئەرێ وەڵا فڵان و فڵان و فڵانیشمان هەر لێ بزرە. بەڵام دیسان و پێغەمبەر عەلەیهی سڵات وسلام پرسیەوە هل تفقدون من أحد، کەستان لێ بزر بووە؟ ئینجا خۆی فەرمووی لكني أفقد جليبيبا فاطلبوه، بەڵام من جولەیبیبم لێ بزر بوو بۆی بگەڕێ. جولەیبیب ناوی سەحابیە. لەناو کوژراوەکانە بۆی گەڕان و بینیانەوە. لەولا لاشەکەشیەوە لاشەی حەوت کەسی تر کەوتبوو کە ئەو کوشتبوونی، کە هەواڵەکەیان دایە پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام تەشریفی هێنایە سەر لاشەکەی و فەرمووی قتل سبعة ثم قتلوا هذا مني وأنا منه هذا مني وأنا منه. حەوتی لێ کوشتبوون ئینجا کوشتبوویان، ئینجا پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام ئاوای فەرموو حەوتی لێ کوشتون ئینجا کوشتویانە، ئا ئەمە لە منە و منیش لەمەم، ئا ئەمە لە منە و منیش لەمەم. پاشان لاشەکەی خستە سەر باسکی پیرۆزی خۆی و وەڵڵاهی جگە لە باسکی پیرۆزی پێغەمبەر صلی الله علیه وسلم هیچی تری پێوە نەبوو. دواتر گۆڕیان بۆ هەڵکەند و خستیانە ناوی، ئیتر هیچ باسی شتنێکیان نەکرد دەربارەی. ئەوەش حەدیسی صحیحی مسلمە. جولەیبیبیش صحابیەک بوو داماو و فەقیرۆکەیەکی کورتە باڵا، لەناو خەڵکە هەر دیار نەبوو، نەناسراو بوو. بەڵام ئەم پێغەمبەرە نازدارە بەم گەورەی و عەزەمەتەی خۆی و جولەیبیبی لەبیر نەچۆتەوە، یاوەری عەزیزی خۆیەتی و شوێنکەوتووی خۆیەتی، پێویستە لەبیری بووە. ئەوەش دەرسە بۆ کەسانی کە فەرماندەی ئەهلی ئیمان و ئیسلامن کە ئەمڕۆ جێی وەفا بوو هەموو ئەو شەهیدانیان لەبیر بوایە بگەڕانە موناسەبەیەکیان بۆ دروست کردنا ناوەکانیان هەموو هەڵواسینایە ئەگەر ڕەسمەکانیشیان هەڵنەواسیون. سەیدنا ئەنەس ئەگێڕێتەوە کە شەهیدەکانی غەزای ئوحد کەسیان نەشۆران، هەر بە خوێنی خۆیانەوە دفن کران و کەسیش نوێژی لەسەریان نەکرد، وەکو ئیمامی ئەبو داود و حاکم لە مستەدرەکا گێڕاوێتیەوە. عەبدوڵای کوڕی زوبێر خوا لێ ڕازی بێ دەربارەی غەزای ئوحد و شەهید بوونی حەنزەلەی کوڕی ئەبو عامر خوا لێ ڕازی بێ لە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام ئەگێڕێتەوە فەرمێ، وەکو لە صحیحی ابن حبان هەیە، هەروەها لە حاکم و بەیهەقی گێڕاویانەتەوە فەرمێ إن صاحبكم حنظلة تغسله الملائكة فسلوا صاحبته. ئەم هاوڕێتان فریشتەکانەی شۆن، بپرسن لە خێزانەکەی مەسەلەکەی چییە؟ کە پرسیان خێزانەکەی وتی. کە گوێی لە بانگی جیهادەکە بوو بە لەشگرانی، بە لەشپیسی، پێش ئەوەی غوسڵی خۆی دەرکا ڕۆیشتە غەزاکەوە، پێغەمبەریش صلی اللە علیە وسلم فەرمووی، فلذلک غسلته الملائکە، ئەمە بۆیە ئاوا فریشتەکان شتوویانە. ئەویش دیسان شتنی نەویستووە. کەوابوو شەهید هەر بەو جلوبەرگەی کە هەیەتی دفنەکرێ و نێژدێ. شتنی پێویست نییە. ابن عباس خوا لێ ڕازی بێ گێڕایەوە کە پێغەمبەر علیە الصلوة والسلام لە حدیثی ابو داود و ابن ماجه گێڕایەتەوە فەرمێ امر رسول الله صلى الله عليه وسلم بقتل احد ان ينزع عنهم الحديد والجلود وأن يدفنوا بدمائهم وثيابهم. پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمانی دا کە کوژراوەکانی ئوحد شەهیدەکانی ئیسلام هەر ئەو ئاسن و پێستانەی لێ بکرێتەوە کە بەسەر جل و بەرگەکانیان وەکو قەڵغان و کیفی شمشێر و ئەو جۆرە شتانەی کە پێیانەوە بوو ئەوانیان لێ بکرێتەوە، ئینجا هەر بە جل و بەرگە خوێناویەکەی خۆیانەوە بیاننێژن. کەوابوو لە ئیسلاما شەهید بۆیە ناشۆرێ بۆی ئەو ڕێز و قەدرەی لێ بگیرێ و ئەو خوێنەش بۆی ببێ بە عەلامەتێک کە لە قیامەتا بەسەر بەرزانە بێتەوە پێشەوە ئەو نیشانەی پێوەیە. دووهەم کفن نەکردنی. نابێت جل و بەرگ و پۆشاکی شەهید لەبەری دابکەن مادام پێیانەوە شەهید بووە. عەبدوڵای کوڕی سەعلەبەی کوڕی سوعەیر خوا لێ ڕازی بێ فەرمووی کە پێغەمبەر صلی الله علیه وسلم دەربارەی شەهیدانی ئوحود فەرمووی زەممیلوهم فی ثیابهم، یعنی هەر بە پۆشاکەکانی خۆیانەوە بیان نێژن، وەکو لە حەدیث ئیمامی ئەحمەد لە مسنددا گێڕاوێتی، هەروەها ئیمامی نەسائی گێڕاویانەتەوە. حەدیثی تر لەو بابەتەوە زۆرن کە پێشتر هێنامانەوە، هەندێکیان لە سەروترەوە کە باسمان لێوە کرد وتمان کە هەر بە جلوبەرگی خۆیانەوە دفنی کردبوون، وەکو حەدیثەکەی ئەبو بەرزە و ئەنەس و ئەوانە کە خوای لێیان ڕازی بێت کە باسمان لەسەر کفن نەکردنیان کرد. وتمان ئەشێت کە وەکو سنەتی پێغەمبەر عەلەیهی سڵات وسلام پارچە قوماشێکی تر بدرێ بەسەریانە، چ ئیشکالێکی لەسەر نییە، لەبەرئەوەی پێغەمبەر عەلەیهی سڵات وسلام مصعبی کوڕی عومەیری کە دفن کرد، هەروەها حەمزەی مامی خۆی کوڕی عەبدولموتەلیب پارچە قوماشێکی تری هەر دا بەسەریانە. هەرچەنە هی مصعبی کوڕی عومەیر ڕەزای خوای لێبێ قوماشەکەی خۆش و دژداشەکەشی بەشی نەئەکرد کە بوو بوو بە کفن بۆی، لەبەرئەوە پێغەمبەر عەلەیهی سڵات وسلام فەرمووی سەری پێ گرێ بدەن، لە لای سەریەوە گرێی بدەن بۆی ببێ بە کفن، لە ئەژنۆی بەرەو خوارەوە لە گیا دایان پۆشی. مصعبیش یەکێ بوو لە دەوڵەمەندترین کوڕی شۆخ و شەنگی مەککە ئەو کاتەی کە مسوڵمان بوو، پاشان کە شەهیدیش بوو ئاوا بە فەقیری ڕۆحی دەرچوو. خەبابی کوڕی ئەرەت خوای لێ ڕازی بێ فەرمووی لە پەناوی خوای گەورە لەبەر ڕەزامەندی ئەو لە خزمەتی پێغەمبەرا صلی اللە علیه وسلم هیجرەتمان کرد. خەبابی کوڕی ئەرەتیش ئەوە بوو کە لە تەعزیبا ئەشکەنجەیان ئەدا و سوێندی ئەخوارد دەیفەرموو کە پشکۆیان ئەخستە سەر پشتم غەیری چەوری لەشم و تەڕایی لەشم پشکۆکەی نەئەکوژانەوە، لێمەگەڕان هەتا بەو شێوەیە هەمووی یا داخی کردووی سووتان خۆی تەواو بوو یا چەوری و تەڕی لەشم پشتی ئەکردەوە یا ئەیکوژانەوە. فەرمی هیجرەتمان لە خزمەت پێغەمبەرا کرد عەلەیهی سڵاو وسلام. پاداشی هیجرەتەکەمان کەوتە سەر خوای گەورە. ئیتر هەمان بوو لەو پاداشتەی لە دنیای خواردبوو، هەشمان بوو هیچی لێ نەخواردبوو. لەوانەش کە نەیخواردبوو مصعبی کوڕی عومەیر بوو کە لە غەزای ئوحودا کوژرا، هیچ دەست نەکەوت بیکەن بە کفن بۆی، عەبایەک نەبێت. ئەویش کورد بوو کە سەریمان پێدا ئەپۆشی قاچی وەدەرەکەوت، کە قاچیمان پێدا ئەپۆشی سەری وەدەرەکەوت. ئیتر پێغەمبەر عەلەیهی سڵات وسلام فەرمووی ضعوها مما يلي رأسه واجعلوا على رجليه الإذخر، لای سەریەوەی پێدا پۆشن و لای هەردوو قاچیشی بە ئیذخەر داپۆشن. ئیذخەریش جیایەکی بۆن خۆش بوو، وەکو چۆن پڵنەی لای خۆمان هەیە کە سەرێکی تەڵەی ماسی پێبەستن، فەرمووی بەوە دای پۆشن لای قاچیەوە بەوە داپۆش. خەبابی کوڕی ئەرەت ڕەزای خوا لێ بە بەردەوامەوە فەرمێ هەشمان بوو بەرهەمەکەی پێگەیشت و هەر لە دنیاە ئەیچنێتەوە. حەدیثەکە ئیمامی بوخاری و مسلم و ئەبو داود و ترمذی و نەسائی و هیتریش گێڕاویانەت. شەدادی کوڕی ئەنهاد خوا لێ ڕازی بێ گێڕایەوە کە پیاوێکی عەرابی هاتە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم و باوەڕی بە پێغەمبەرێتەکەی هێنا و بووە شوێنکەوتووی ئەو. پاشان وتی لە خزمەتیشتا هیجرەتەکەم. پێغەمبەر صلی الله علیه وسلم دایە دەست هەندێک لە یاوەرانی خۆی تا بە خەمیەوە بن. کە غەزای خەیبەر ڕوویدا ئەویش بەشدار بوو. دەستکەوتی غەزاکە غەنیمەتەکە کە هێنایانەوە خزمەت پێغەمبەر عەلەیهی سڵاو وسلام ئەویش بەشی کرد لە هەمووان. پشکێکی بۆ کابرای عەرابیش دانا. هاوڕێکانی پشکەکەیان بۆ برد و دایانێ، کەچی هەڵی گرت و هێنایەوە بۆ پێغەمبەر علیە الصلوة والسلام و پرسی ئەمە چییە ئەی پێغەمبەری خوا؟ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی قسمته لك، یعنی پشکە غەنیمەتی خۆتە بۆم جیا کردوویتەوە بۆم ناردووی. کابرا وتی خۆ من بەیعەتم بۆ ئەمە پێ نەداوی، من بەیعەتم لەسەرەوە داوی کە کە تیرێک بدرێ ئا ئەلێرەم، ئاماژەشی بۆ گەردنی خۆی کرد، بمرم و بچمە بەهەشتەوە. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی إن تصدق الله يصدقك، یعنی ئەگەر تۆ لەگەڵ خوای گەورە ڕاستی ئەویش ئاواتەکەت دێنێتە دی و چونکە ڕاستەکە لەگەڵ تۆ. ماوەیەکی زۆری پێنەچوو هەموو هەستانەوە بۆ جەولەیەکی تری جەنگە دوژمنان. دواتر لاشەکەیان هێنایەوە لای پێغەمبەر علیه الصلاة والسلام، بینیوە تیرێک داوێتی لەو شوێنەی لاملی کە ئاماژەی پێکردبوو. پێغەمبەری نازدار علیه الصلاة والسلام فەرمووی پرسی ئەهو هو ئا ئەمە خۆیەتی؟ وتیان بەڵێ. ئینجا فەرمووی صدق الله فصدقه، ئەم لەگەڵ خوای گەورە ڕاستی کرد و خوای گەورەش ئاواتەکەی ئەمی هێنایەتی. اینجا پێغەمبەری مەزن علیه الصلاة والسلام جبەیەکی خۆی بۆ کرد بە کفنی و تەرمەکەی لە بەردەم خۆی دانا و نوێژی لەسەر کرد. لە نوێژەکەشی ئەم دوعای بۆ کرد اللهم هذا عبدك خرج مهاجرا في سبيلك فقتل شهيدا وأنا شهيد على ذلك. خوایە ئەمە عەبدێکی خۆتە لەبەر خاتری جەنابت هیجرەتی کردووە وا شەهیدیش بوو، خوایە منیش شاهیدم لەسەر ئەوەی کە ئەو شەهید بووە لە پێناوی خوای گەورە. زوبەیری کوڕی عەوام خوا لێیان ڕازی بێ. زوبەیری کوڕی عەوام خوا لێ ڕازی بێ فەرمێ لە غەزای ئوحودا ئافرەتێکم دی خەریک بووە گەیشتە کوژراوەکان. پێغەمبەری صلی الله علیه وسلم حەزی نەکرد ئافرەتەکە بیان بینێت، بۆیە فەرمووی المرأة المرأة، واتە ئەو ئافرەتە بگرن. دقەتم دا لە صەفیەی دایکمە چوو کە پوری پێغەمبەر بوو علیه الصلاة والسلام. خێرا پێش ئەوەی بگاتە کوژراوەکان خۆم گەیانە لای چەپۆکێکی شێشا بە سینەما و خۆشی ئافرەتێکی کەسە و بەهێز بوو، هاواری کرد لاچۆ خاک نەبێ لە خۆت گرێ. وتم ئاخر پێغەمبەر علیه الصلاة والسلام وای ویستا بدوەستێنم. ئیتر وەستا، دوو پارچە قوماشی دەرهێنا و وتی بیستوومە حەمزەی برام کوژراوە، ئەم دوو پارچە قوماشەم بۆ کفن کردنی ئەو هێناوە، بگرە بیانکە بە کفنی. ئەفەرموێ دوو پارچە قوماشەکەمان هێنا تا بۆ حەمزەی بکەینە کفن، بەڵام دیمان کابرایەکی ئەنساریش لە تەنیشت حەمزەوە کەوتووە و کوژراوە، ئەویش وەکو حەمزە سنگی هەڵپچڕاوە، کفنیشی دەست نەکەوتووە. پێمان شەرم بوو هەردوو قوماشەکە بۆ حەمزە دانێین و ئەنساریەکەش بێ کفن بمێنێت، بۆیە وتمان قوماشێکیان بۆ حەمزە و ئەوی تریان بۆ ئەنساریەکە. هەردوو قوماشەکەمان بەیەک گرت، وەکو یەک نەبوون، ئیتر قورعەمان کرد تا بزانین درێژەکەیان بۆ کامیان بێ، ئاوا هەر پارچەیانمان لەو کەسەیانەوە پێچا کە بۆی دەرچوو. سەیری کەن برایانی بەڕێز، تەبعەن لەبەرئەوەی هەردوو لایان جەرگ و دڵیان دەرهێنرابوو، سینەیان لەت کرابوو، لەبەرئەوە پێویستی بەوە کرد کە ئەو قوماشەیان تێوە پێچن و جل و بەرگەکانی خۆشیان هەر پێوە بمێنن. کەوابوو نەشتن نە کفن کردن. سێهەم نوێژ لەسەر شەهید. ڕاست و دروستی ئەو حەسا ئەو ڕاست و دروستی ئەو حەدیسانەی سەلمێنراون کە لە پێغەمبەرەوە صلی الله علیه وسلم دەربارەی کردن و نەکردنی نوێژ لەسەر شەهیدان گێڕراونەتەوە، هەردوو کارەکە هەر سوننەت. چونکە پێغەمبەری خوا علیه الصلاة والسلام جاری وا هەبوو نوێژی لەسەر هەندێک لە شەهیدانی ئیسلام کردووە و جاری واش هەبووە بێ ئەوەی نوێژیان لەسەر بکا ناشتوونی. حەدیسەکەی شەدادی کوڕی ئەلهاد کە پێشتر باسمان کرد وێنامانە وتمان دەربارەی کابرای عەرابی بوو کە فەرمووی ئینجا پێغەمبەری مەزن عەلەیهی سەڵات وەسەلام جوببەیەکی خۆی بۆ کردە کفنی و تەرمەکەی لە بەردەم خۆی دانا و نوێژی لەسەر کرد، یعنی هەم کفنی کرد هەم نوێژی لەسەر کرد. أنس خوای لێ ڕازی بێ فەرمووی إن النبي صلى الله عليه وسلم مر بحمزة وقد مثل به ولم يصلي على أحد من الشهداء غيره، يعني شهداء أحد. یعنی پێغەمبەر صلی الله علیه وسلم بلای تەرمی حەمزەیا تێپەڕی، بینی چۆن ورجیان هەڵبڕیوە و جەرگ و دڵیان دەرهێنا، نوێژی لەسەر ئەو کرد، بەڵام نوێژی لەسەر کەسی تر لە شەهیدانی ئوحد نەکرد. ڕەنگە مەبەست لەوە بێت کە نوێژی بە تەنها لەسەر کەسی تر نەکرد. عەبدوڵای کوڕی زوبەیر خوا لێ ڕازی بێ گێڕایەوە کە پێغەمبەر صلی الله علیه وسلم لە ڕۆژی ئوحودا فەرمانی دا کە تەرمی حەمزە بە شتێک داپۆشن، پاشان نوێژی لەسەر کرد، نۆ جار تەکبیری اللە اکبری کرد، یەعنی ئینجا لەسەر شەهیدەکانی تریشی کرد، بەڵام لەگەڵ تەرمی هەر یەکێکیانە تەرمی حەمزەشی دائەنایە تا دیسان نوێژی لەسەر بکاتەوە، وەکو طحاوی لە شەرحی معانی الآثار باسی فەرموو. هەندێک حەدیسی تر هەن لە بڕگەی ناشتنی شەهیدا دەربارەی نەناشتنی شەهید هەندێکمان باس کرد پێشتر. هەروەها جابری کوڕی عەبدوڵڵا خوا لێ ڕازی بێ گێڕایەوە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم دوو کوژراوانی ئوحودی کردە کفنێکە وەکو باسمان کرد. پاشان یەکپرسی کە کامیان زیاتری قورئان لەبەر بوو ئەویانی خستە گۆڕیچکەکە و پێشتری خست. ئینجا ئەی فەرموو من لە ڕۆژی دواییە شاهیدم لەسەر ئەمان. هەروەها ئەو حەدیسەی ئەنەسیش کە فەرمووی کە شەهیدەکانی غەزای ئوحود کەسیان نەشۆران و هەر بە خوێنی خۆیانەوە دفن کران و کەسیش نوێژی لەسەریان نەکرد. هەروا حەدیسەکەی ئەبو بەرزەی ئەسلەمی کە باسی ئەو یاوەرە ئەکات کە ناوی جولەیبیب بوو کە گۆڕیان بۆ هەڵکەند و خستیانە ناوی بێ ئەوەی هیچ باسی شتنێکی بکەن وەکو صحیح ئیمامی مسلم باسی کردو هێناوێتی. کەوابوو ڕێزلێنانێکی گەورەیە کە شەهید لە ئیسلامە ئەو حسابە تایبەتیەی بۆ بکرێ، ناشۆرێ، کفن ناکرێ، نوێژی لەسەر ناکرێ. یان بۆ ڕێز بە دوعاکردن زیاتر ڕێز لێگرتن لێی نوێژی لەسەر دەکرێت، وەکو پێغەمبەر عەلەیهی سڵاو سلام لەسەر هەندێک لە سەحابە بەڕێزەکان نوێژی کرد.